ئێوە کە مناڵەکانتان لێرە خەوتبوو لە شوێ بوون لەگەڵ دایکی کوڕەکە. وڵای ئمە مناڵەکانمان نوان دوو ڕۆشتی نەدەری سۆ باشمانم کوژاندەوە نەبوو پێ زەقاتی نەژۆرێ تەماشیمان کرد سوتابم مالەکەم سوتابم دار ئەمە ڕاست دانی بری شێت بووین لە دەری هاوارمان کرد و خەڵک بەمە گەیشتن ئاگرەکە زۆر بوو پێ کۆنترۆڵ نەکرا هیچ بە دراوسێ وشتیت کۆنترۆڵ نەکرالێرە بەڵێن لێرە پێم کرد بوو ڕاست کوژان بوومەوەش ئێزە چوومە دەرێ تەماشێ دەکەم دێم بوویت ڕۆژ ئەی چۆن لەدەرەوە ئاگرەکەتان نەدی ئاگرەکەمان لە دەرێ دی بەس کەس پێی ناکرێ بێتە ژۆرێ بیانینتە دەرێ بەس ماڵەکەشتان هیچ نەماوە هیچ داوا لە حکومەت دەکەم حکومەتی هەرێمی کوردستان داوای لە هاوڵاتیان دەکەم ئەگەر بە پێنجزاش بێ هەرچی کۆک بێ خێرخواز بێ یارمەتیمان بدەن بۆ ئەوی مەقسەد بەخۆش ماڵەکە ئابینن هیچ مانەما شوێن نیە لێ بنوین بەخۆی ئێستا شوێن نیە ئەرێ وڵا پیاوشم کاس بە پارەی زۆر زۆرکمە بەخۆی بە پێنج ڕۆژە پێنجزاریە پارەشت نییە ئاویستا من ماڵ پێ ئاوا بکەمەوە من زۆر زۆر مەمنون یا خەڵکەی مە حکومەتی هەرێمی کوردستان یارمەتیەکم بدا یعنی بتوانم لە شوێنێک لە خۆم لێ بنو هەدی شوێنم نییە شاهەوە ئەما کچەکەی دیکەیتیان دیارە ئەم دایک و باوکە تەنها کچەکەیان لەوەی کچکەتر بووم کچیان تەمەنی پێنج ساڵە کاکە تۆ چ کارێک دەکەیت من کاسبم شاگردم لە سناعی ئیشی عمباریشتی وا دەکەم خانووەکەی خۆت بوو خانووەکە هی خۆم نەبوو ئەوە باوکم بۆی کڕیمە تەقریبەن نیوە پارێکەکەی خۆم بووە ئەمەش خانووەکە و من لێرەوە ناو ماڵ و خانە و هیچ شتێکم نەماوە خۆت هەموو شتێکت بینیوە من لێرەوە داوا لە حکوومەتتی هەرمی کوردستان دەکەم داوا لە سەرۆکی حکوومەتەکەم لە دەستگای خێرخوازیش ئەەکەم لە دەستگای خێرخوازان دەکەم هەر چۆنێک بێ عنی دەستی یارمەتیمان بۆ درێژکان سوپاسیانەکەین بە هەموو شێوازی شاو وێرای ئەوەی کە دوو مناڵ لێرە لە تەمەنی سێ ساڵیدا جیانیان لە دەستداوە سوتاوە بەڕاستی لە ماڵەدا هیچ شتێک لە بەردەر نەچووە تەنانەت خانووەکەیان ڕووخاوە ئەو کەلوپە لە سادەی کێ هەیان بووە هیچ لەو خانوودا نەماوەیدی دایک و باوکە کەشت بینی کە وێرای ئەوەی کە زەرجان سوتاوە داواکان لەلایانی پەیوەندیدار لە خێرخوازان دەست گیرۆیەکیان بکەن بتوانن لانی کەم لە ئاوارەیدا ڕزگاریان بێت ئەختیار حاضر لە سۆراوە